بەناوی خوا. ئێوارە و هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانیارەکەی خۆتان چارە. پێخۆشحاڵم کە ئەم ئەڵقەیە تایبەت لەناو ستۆدیۆیە باس لە داهاتووی پزیشکی ددان ئەکەین. هەڵبەتە بەرنامەیەکی تریش هەیە کە زۆر زۆر دەمێکە قەرارە بیکەین دەربارەی توێژینەوەیەک کە لە داهاتووە چی لە داهاتووی پزیشکانی ددان دێ لە کوردستان و ئایا خەڵک مناڵەکەی بخاتە کۆلێژەکانی پزیشکای ددان یاخود نا. هێشتا چاوەڕێی ئەو توێژەرەوانەم کە توێژینەوەیەکی زۆر باشیان دەربارەی ئەو بابەتە کردووە و مانگ و نیوێک زیاتر من بەرنامەم تۆمار نەکرد بۆی کە لە خزمەتی ئەوانە بووم. هەر کاتێک ئەوان ئامادە بوون بە خۆشحاڵیەوە لە خزمەتیانە دەربارەی ئەو بابەتە قسە ئەکەین. بەڵام ئەوانەی کە بینەرمان و لایاتانە پێش دوو هەفتە باسمان لە event ێک کرد بە ناوی دیداری داهاتووی پزیشکی ددان کە لە زانکۆی قەوانی نێودەوڵەتی بەڕێوەچوو. لە یەکێک لە panel ەکانە سێ بەڕێز تێدا بەشدار بوون کە یەکێکیان بریتی بوو لە پڕۆفیسۆر دکتۆر فەرەیدون زەنگەنە کە ڕاگری کۆلێژی پزیشکی دانی زانکۆی قەیوانی نێودەوڵەتیە و پڕۆفیسۆری یاریدەر دکتۆر ڕەنجدەر محەممەد عوسمان کە ڕاگری کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانیە و بەڕێز پڕۆفیسۆر دکتۆر تارا کە ڕاگری کۆلێژی پزیشکی دانی زانکۆی ئەمریکیە. ئێمە لە ڕووی ئەدەبی تەمەنەوە یەکەم جار لە خزمەت دکتۆر فەرەیدوونا بووین و لەبەر ئەویش کە خانەخوێی بابەتەکە بوو لە خزمەتی ئەوا بووین، ئەمڕۆ لە خزمەت پڕۆفیسۆری یاریدەر دکتۆر ڕەنجدەر محەممود عوسماناین کە بە داوای لێبوردن ئەمڕۆ من لە مەوعیدەکە تاخیراتم. بەخێر بێی دکتۆر سەر سەرم سەر چاوم. قەرار بوو بێینە زانکۆ بۆ خزمەتت، ئیتر جەماعەت حەزیان کرد تۆزێک ئیش و کاری گرافیک و ئەمانە هەبێت و باشتر لە خزمەت تا بین. ئا لێرەوە پیشانی بینەرانی ئەدەین کە لە ساڵی 1996 ەوە کۆلێژی پزیشکی دان لە زانکۆی سلێمانی دامەزراوە. ئەم کۆلێژە لە ساڵی 1996 ەوە هەتاوەکو ئەمڕۆ کە قسەی تیاکەین واتە 28 ساڵە خزمەت دەکات. ئەمە مێژووی دامەزراندنی کۆلێژی پزیشکی دانە لە زانکۆی سلێمانی. بەڵام لە سلایدی پێشەمە لە سلایدی یەکەمە باسمان لە ژمارەی دەرچوەکان هەیە لەم کۆلێژە. تاکو ئێستا 1597 پزیشکی ددان لە زانکۆی سلێمانی تەخەروجیان کردووە، دەرچوون، لەمانە 1363 یان بڕوانامەی بەکەلۆرۆسیان وەرگرتووە لە نەشتەرگەری ددان، پزیشکی و نەشتەرگەری دەم و ددان، خەریک بوو ناوەکەم بیر بچێتەوە، و 234 یان بڕوانامەی باڵایان وەرگرتووە لە جۆرەکانی دبلۆم، دبلۆمی باڵا و ماستەر و دکتۆرا. وابزانم هەر چواری لە کۆلێژەکە ئەدرێ. ئێمە بوو بە چەند ساڵ تەخەروجمان کردووە 2008 تا ئێستا نەکەم تۆزێ پیرترم. سەروەری ئێمەی جەنابت 2005 ئەو تۆ 19 ساڵەکە 19 ساڵە 19 ساڵ من 16 ساڵە تر عمرێکمان تێ پەڕانەوە لەو زانکۆ تەخەروجمان کرد. جەنابی پرۆفیسۆر حەزەکەم لێوە دەست پێ بکەم کە ئەو کاتێک ئێمە خوێندکاری کۆلێژ پزیشکیدان و وەزعی کۆلێژی پزیشکیدان بەڕاستی خراپ بوو هەم لە ڕووی ستافی ئەکادیمیەوە هەم لە ڕووی ئەوەی کە پێڵەن infrastructure بە زمانی عەرەبی یان بە کوردی وشەکەم بە تەواوەتی بیرچێتەوە بڵێن بنیاد لە ژێرخانی ئەکادیمی و ژێرخانی فێرکاریەوە هەتاکو کۆتاییەکەی. بەڕاستی من وابزانم چوار ساڵە بێت کە کۆلێژی پزیشکیدان نەبینە لە زانکۆی سلێمانی، بەڵام زۆر پێمەگاتەوە کە گۆڕانکاری باشتان کردووە. پێش جەنابیش دکتۆر سەرهەنگ سەروەت کە هەم هاوڕێی جەنابتە هەم بەیەکەوە ئیش دەکەن هەم پێش جەنابت ڕاگر بووە ئەویش گۆڕانکاری باشی کردووە، بەڵام بە تایبەتی بیستم لەم دوو ساڵی کۆتاییە گۆڕانکاری زۆر زۆر کراوە. ئەم گۆڕانکاریانە لە پێناوی چیا و بۆچی؟ سوپاس بۆم بەرنامەیە کە تایبەتە بە کۆلێجی پزیشکی ددان و زانکۆی سلێمانی. وەکو جەنابت فەرمووت پێش ئێمەش کۆمەڵێک ڕاگر و کۆمەڵێک هاوکار لە پرۆسەی خوێندن و فێرکردن و گەورەکردن و باشترکردنی ژێرخانی کۆلێجەکە ڕۆڵی گەورەیان بینیوە. لەم دوو ساڵی کۆتاییە شتەکان زۆر بە گەورەتر و بە سەرعتر بە خێراتر هەنگاوی گەورەی ناوە و پاڵپشت بەوەش بە سەرۆکایەتی ئەنجومەنی زانکۆی سلێمانی پرۆفیسۆر دکتۆر کۆسار وەکو پزیشکێک بەڕاستی تێگەیشتنێکی زۆر فراوانتری هەیە بۆ پێداویستەکانی کۆلێژەکە. لە ڕێکخستنەوەی ناوماڵی کۆلێجەوە دەستمان پێکرد کە چۆن بتوانین لە نەخۆشخانەکە هەنگاوی گەورە بنین. نەخۆشخانەی فێرکاری هەیە کۆلێجی پزیشکیدا، ئەم نەخۆشخانەیە نزیکەی 140 کورسی دانی تێیە، ڕۆژانە نزیکەی بە معدل 200 نەخۆش سەردانی کۆلێژەکە ئەکەن و نەخۆشخانەکە ئەکەن. یەکەم هەنگاوی سەری کە دەستمان پێکرد ئەوە بوو کە بیرمان کردەوە لە سەنتەرێکی تەعقیمی مەرکەزی دروستکەین لە نەخۆشخانەکە کە بە شێوەیەکی زۆر زۆر سیستماتیک ڕۆژانە هەموو کەلوپەل و پێداویستیەکانی پزیشکی ددان کە بەکارێ بۆ چارەسەر بڕاتەوە سەرەوە، تەعقیم بکرێت و پاکژ بکرێتەوە و بۆ ڕۆژی داهاتوو ستافی پێویست لەوێ دابین کراوە، وەریگرن و بیخەنەوە ناو کلینیکەکان. ئەمە هەنگاوێکی زۆر زۆر گەورە بوو کە بە ستاندەردێکی دنیایی ئەو تەعقیمە مەرکەزیەمان دروست کرد و ئێستە خۆشبەختانە تەعقیمی مەرکەزی لە کولیا بەردەستە لە بەیانیان و لە نیوەڕوانە تەسلیمی کلینیکەکان ئەکرێتەوە. بەڵێ ئەوەی کە ئێستا جەنابی پرۆفیسۆر ئەیفەرموێ لەگەڵیا برادەرانمان چوونەتە زانکۆی سلێمانی و ئەوەی کە لە زمانی میدیا پێڵێن بە شێوەی insert لەگەڵ قسەکانی لەسەر شاشەکە دەرکەوت و لەگەڵ باسکردنی بەشەکانیشیا شتەکانی تریش ئەبینن. لێتان ناشارمەوە کە وەکو میدیا بەڵێ بە بێلایەن بین بەڵام بەڕاستی و بە سەراحەت ئەم بەرنامەیە تایبەتە بە branding بۆ کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی لەبەرئەوەی کە دووهەم کۆلێژی پزیشکی دان بۆ لە کوردستانە دامەزراوە و خزمەتێکی باشی کردووە هەر نەبێ هەردووکمان تەخەڕوجی ئەوێین لە بەکەلۆرۆسەکەمانە و جەنابی پرۆفیسۆر وابزانم دکتۆراکەشت هەر لەوێ کردووە ماستەر و دکتۆراکەشت هەر لەوێ کردووە ئەڵبەت من ماستەرەکەم لە دەرەوەی وڵات کردووە بەڵام ئەگەر زانکۆی سلێمانی نەبوایە ئەوەشم نەئەکرد لەبەرئەوە بە سەراحەت پێتان ئەڵێم لەم بەرنامە بێلایەن نیم لانی زانکۆی سلێمانی کۆلێژی پزیشکی دانەگرم هەموو کۆرکێکی ئەخلاقی وەفایەک بەرامبەر بە کۆلێژەکە هەم لەبەرئەوەی کە کۆلێژەکە ئەو فرسەتە بچوک بچوکەیە کە بۆ مناڵی هەژار ماوەتەوە کە بتوانێت لە ڕێگەی خوێندنی حکومیەوە پێبگات و پارە نەیات و ببێت بە پزیشک. بەڵێ جەنابی پرۆفیسۆر ئەگەر ئەو سلایدەمان بەنەوە کە لە 1996 وە دامەزراوە، فەرمووت لەوە دەستمان پێکرد کە تاقیمێکی مەرکەزیمان هەبێت بۆی کە نەخۆشەکان چارەخوازەکان کە سەردانمانەکەن بتوانین بە باشی خزمەتیان بکەین و ئەو ئامێرانی کە لەبەردەستایە بە پاکژی و بە quality بڕاتە سەرەوە. لە ڕووی مەسەلەی quality فێرکردنەوە ئەزانی باشم بیرە ئەو کاتێک ئێمە خوێندکار بووین مامۆستاکانە هاتنە ژوور و ئەیان خوێندەوە ئەیان نووسیەوە ئێمە لەو کاتیان هەزم بیرت ماوە یان نا دکتۆر توانا و هەر جەنابیشتای ناسی ڕەفیق عومرمە شەڕێکی زۆر زۆرمان کرد لەسەر ئەوەی کە نەینووسینەوە بەڵکو بە نووسراوی پێمان بدرێ دوای شەڕی ترمان کرد بۆی کە بە نووسراوی نەبێ بە تایپ کراو بێ تر وای لێهاو کە ئێمە چووینە چوار و پێنج شکور data show ئەمانە پەیا بوو ئێستە لەو میتۆدی فێرکردنانە لە کوێن؟ و ئەوە لە زمنی پرۆسەیەکە پێ وترێ پرۆسەی دڵنیایی جۆری و فێرکردن کە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لەگەڵ زانکۆی سلێمانی بە شێوەیەکی گشتی سەرپەرشتیەکە ئێستە پۆرتاڵێک هەیە ئەم پۆرتاڵە مامۆستا و خوێندکار تایە بەپێی ئەو وانەی کە هەیەتی لە سمستەرەکەیە engage ئەبێت تایە مامۆستاکە پێش کاتی خۆی course book و syllabus و هەموو ئەو lecture انەی کە پێویست بێ بۆ بۆ وانەیەوە دائەنرێت لەوێ لە Google Classroom ەکە واتە transparency ێکی زۆر زۆر هەیە لەناو هۆڵی خوێندنەکانە ئێستا هەمووی سیستمی integration ە هەمووی سیستەمەکان integration و بۆ ئەوەی مامۆستاکە بتوانێت بە باشترین شێوە lecture ەکەی یاخو وانەکەی پێشکەش بە خوێندکاران بکە واتە بە شێوەیەکی soft بە شێوەیەکی ئیلیکترۆنی ئێستا هەموو سەرچاوە زانستیەکان بەردەستە و خوێندکار بە ئاسانی پێگا و لێش و ئەتوانێت هەر comment ێکی هەبێ هەر سوالێکی هەبێ لەگەڵ مامۆستاکەیە بەشداری پێ بکات. وابزانم بەشێکی باشی ئەم گۆڕانکارانەش لە دڵنیایی جۆری و لە شێوازەکانی فێرکردن و تەنانەت ئێوە وەکو مامۆستاکانی زانکۆی کە ئێوە پێڵێن هەگبە ئەوەی کە پێویستە توێژینەوەی زانستی بکەن و بەشداریتان هەبێت وەمانە یەکێ بوو لە هەوڵە زۆر زۆر باشەکانی پرۆفیسۆر دکتۆر دلاوەر عەلائەدین کە ئەو کاتەی وەزیری لە زەمەنی ئەوە پرۆسەی دڵنیایی جۆری پرۆسەی هەگبەی مامۆستا پرۆسەی feedback ی خوێندکار لەسەر وانەکان و مامۆستا ئەمانە هەمووی ڕۆڵی هەبوو کرا بە مەرج بۆ بەرزکردنەوەی ئاستی زانستی و بەرزکردنەوەی پلەی زانستی هەر مامۆستایەک کە لە ساڵانەیە کۆتایی دەرەچێ و بە مقابلی ئەوە بۆ هەموو و دەستکەوتێکی گەورە بۆ مامۆستایەک پاداشت و سوپاس و پێزانین هەیە و لە هەمان کات ئەگەر بێت و کەمتەرخەم بێ لە بوارەکەی خۆی و توێژینەوەی ئەنجام نەیابێ یاخو خوێندکار لێی ڕازی نەبێ یاخو پابەند نەبێ بە پرۆسەی دڵنیایی فێرکردن و جۆریەوە بە مقابلی ئەوە ساز لێپرسینەوە هەیە بەڵێ و ئەمە بە شێوەیەکی سیستەماتیکێتەوە بۆ بەردەست ئەنجومەنی کۆلێجەکان و لەوێ هەڵسەنگاندنی بۆ کرێتەوە ساڵانە. زۆر مەبەستمە بپرسم هەتاوەکو ئێستا ئێوە 1597 خوێندکار لە کۆلێژەکە دەرچووە تەخەروجی کردووە و بڕوانامەکەی وەرگرتووە کە ئەمە هەم خوێندنی بەرایی هەم خوێندنی باڵایە هەردووکیان تێکەڵاون لەگەڵ یەکتریە. پێشتریش پرسیارم لە پرۆفیسۆر دکتۆر فەرەیدوون کرد و لە داهاتووشا پرسیار لە جەنابت و دکتۆر سەرهەنگ و دکتۆر هادی ئەکەمەوە دەربارەی داهاتووی پزیشکی ددان لە کوردستان بە گشتی و لە سلێمانی بە تایبەتی. ئەوەنەی من تاکو ئێستا ئاگادارم لە سلێمانی کۆلێژی پزیشکی دان بەشی حکومیتان هەیە و parallel یشتان هەیە. هەر بەڕاست بە عەلیەوە دەست پێ بکەم ئەو مەسەلەی parallel ە خۆتان حەزتان لێ بوو یا بە زۆر سەپێنراوە بەسەرتانا؟ ئەمە بڕیاری وەزارەتی خوێندنی باڵای و توێژینەوەی کوردستانە، لە هەمان کاتە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی عێراقیش. پابەندە بەو بڕیارەوە. هۆکارەکە چییە؟ هۆکارەکە ئەوەیە بۆی دەرفەتێکی زیاتر بڕەخسێنی بۆ ئەوانەی کە حەزیان لەو بوارەیە کە ئەیانەوێ بخوێنن. بۆ نموونە ئەگەر زانکۆلاین کە گشتییە کە بە بە خۆڕاییە لە نمرەیەکا بوەستە بۆ نموونە 97ە بەڵام خوێندکارەکە حەزی لە کۆلێجی پزیشکی دان تاوەکە بەڵام نمرەیە دوو نمرەی کەمترە و حەزیشی لێ لە کەرتی حکوومییا بێ لە زانکۆکی حکوومییا بێ ئەمە دەرفەتێکە بۆ خوێندکارانی کە بتوانن لەویا خوێندنەکانیان تاوکەن نەچن بۆ زانکۆ ئەهلیەکان. بەڵێ. ئەمە ئەمە هۆکارە سەرەکیەکەی لە هەمان کاتە پاڵپشتێکی داراییش ئەبێ بۆ زانکۆکان و وەزارەتی خوێندنی باڵا کە بەکار بێنێتەوە بۆ ژێرخانی کۆلێجەکان. هەر بە ڕاستی بۆ بە پاڵپشتی دارایی؟ بەڵێ و ئەمە لە وڵاتی ئێمە لە بڵی لە هەرێمی کوردستانە مقارنەتەن بە عێراق کەمترە. لە عێراق ڕاگری کۆلێجەکە ئەو داهاتە 100% دەتوانێت بەکاری بێنێتەوە بۆ ژێرخانەکەی خۆی بەڵام لێرە ئەچێتەوە پرۆسەیەکی دارایی تایبەتی خۆی هەیە و پاشان لەوێ بە سەڵاحیەتی سەرۆکی زانکۆ ئەتوانێت لە سایە حەفتای بەکار بێنێتەوە بۆ ژێرخانی کۆلێژەکە. بەڵێ. ویستم پرسیارە بکەم بەس خۆیان نایکەم چونکە زۆر مەبەست بە ڕێی دکتۆر ڕەنجدەر خۆی بزان مەگەر ئا ئێستا پێو بڵێن قەرارەکە 100% لە دەست ڕاگرەکانی کۆلێژی پزیشکی دانا parallel ڕاگری بۆ ساڵی داهاتوو؟ parallel هەنگاوێکی باشە وەکو پێم وتی دەرفەتێکە بە کۆمەڵی خوێندکار کە بە هەر هۆکارێ بێ لە کۆتا ساڵەکانی خوێندنیان نەیتوانی ئەو نمرەیە پێویستە بێنێ کە لەو بوارێک کە خۆی حەزی لێ بخوێنێ space ێک بەجێڵێ بۆ ئەوانەی کە بتوانن ئەوە بکەن ڕێ من خراپ نییە بەڵام ئەو پاڵپشتە دارایە گو خۆی وەکو وڵا زانکۆکانی کەی خوارو وەسەت و جنوب کە بەکار بێتەوە زۆر زۆر هەنگاو و گەورە ئەنێ کۆلێژەکان و زانکۆکان بەڕاست. باشتریش ئەبێت. ئێستا ئێمە وەکو عەرزم کردی لە زانکۆی سلێمانی کۆلێژی پزیشکی دان ئەوە حکومی لانی حکومیمان هەیە خوێندکار وەرەگرێ parallel مان هەیە ئینجا با لە parallel ەوە بیکەین چونکە ئەوەی ئەوەش ئەبێتەوە بە نیمچە تایبەت. نیمچە تایبەتەکە بەڵێ. parallel مان هەیە لە زانکۆی سلێمانی کۆلێژی پزیشکی دان زانکۆی قەیوان ئەمە دوو زانکۆی تیشک ئەمە سێ چونکە کۆلێژی پزیشکی دانیان هەیە. کۆمار. ئەمە چوار. زانکۆی ئەمریکی. تیشک تا ئێستا بە شێوەیەکی فەرمی خوێندکاری نییە و نەکراوەتەوە، بەڵام زانکۆی ئەمریکی و زانکۆی کۆمار و زانکۆی قەیوان خوێندکاریان بە شێوەیەکی زۆر باشە چونکە من ئاگادارم زانکۆی تیشک تەنانەت کلینیکەکەشیان دروست کردووە یعنی وەکو مەسەلەی ئەگەر موافقەتیان نەبێت و بەتەمارە بن خوێندکار وەربگرن مەسەلەن 100 200 هەزار دۆلارێک لە کردنەوەی کلینیکا سەرف ناکەن. هاوڕای تایبەتە بە هۆبەی دڵنیایی جۆری وەزارەت ئەو بەخشینەی ئەو بەشێکی فەرمی پیانە بەخشێ و کردنەوەی یان ئەوە تایبەتە بۆ. ئینجا پرسیارەکەی من ئالێرەیە جەنابی پڕۆفیسۆر پێنج کۆلێژی پزیشکی دان بۆ ئەگەر لەسەر سلێمانی مە پارێزگای هەڵەبجەش حساب بکەین پارێزگای سلێمانی پارێزگای هەڵەبجە ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕینمان هەیە لەسەر ئەم پارێزگایەیە وابزانم ناگەینە ملیۆنێک و 500 هەزار کەس. بە تەقریب لە بەینی ملیۆن و نیو بۆ ملیۆن و 800 بۆ دوو ملیۆن بۆ شەش. باش گریمان دوو ملیۆنی. دوو ملیۆن بەڵێ. ئێمە هەتاوەکو ئێستا 1597 تەخەروجمان هەیە لە دوو ملیۆنەکەش چەندێک ئەکات یانی ئەگەر تەقریبەن ئا لەم دوو سێ ساڵەی داهاتوو ئەگەینە 2000 پزیشک یانی تەقریبەن بە هەزار کەس پزیشکێکی وەرەکەوێت یان بە 10000 کەس پزیشکێکی وەرەکەوێت. ئەو توێژینەوەی کە ئێمە ئەنجاممان نا و ئەیخەینە خزمەتی جەنابت و ئێمە لە خزمەت خزمەتتانین. وەعدێک ئەیین بە ئێوە سەرسەرم. ئیشەڵا سەرسەرم. ئەوانەی هەمووی تایە بەڵێ. کە و خوێنراوەتەوە لەگەڵ ئەوەی کە نیزامی ستاندەردی دنیا WHO بەڵێ. بۆ هەر نەخۆشێک چەند پزیشکی دان پێویستە بەڵێ. و هێناومانەتەوە بۆ ئەوەی کە لە کوردستان و لە سلێمانی و هەرێما چۆنە و ئەوەشمان ڕەبت کردووە بۆی کە ئایا لە 2040 چی لێت لەگەڵ گەشەی دانیشتوانە و زۆربوونی ژمارەی دانیشتوان و بوونی ئەم کۆلێجانە لەم ئاستە بۆ ژمارە کەس پزیشکی دانانەی کە بڕوانامەیان پێدەدرێ ئەگەین بەکوێ بەڕاستی دواتر بە شێوەیەکی زۆر detail باسەکەین ئەگەر بەم شێوەیە بڕوا لە 2040 بە پێی ڕێژەی ستاندەرد سێ قات و چوار قات ئەبێ هەر پزیشکێکی دان کە چەند کەس ئەتوانێت چارەسەر زۆر لە پێویستی زیاتر دەرەچێت. چوار قات سێ قات بەڵێ. هەست ناکەی لە quality ژێتە خوارەوە؟ بە تەئکید کە تۆ کە ژمارە ئەساسە لە هەموو شتێکە ئەگەر تۆ یەکێک لە حلولەکان کە لەو توێژینەوەیە ئەنجام درا و خستومانتە بەردەست وەزارەتی خوێندنی باڵاش بەڕاستی ئەوەیە کە چۆن ژمارە کۆنترۆڵکەی بۆی quality باشترکەی لە هەمان کاتە ئەو خزمەتگوزاریش کە پێشکەش بە کۆمەڵگاکرێت لە هەمان کاتە باشترە بێت. جا لە خزمەتگوزاری پێشکەشکردن بە کۆمەڵگایە و هەروەها دڵنیایی جۆری وەک quality. بەبێ ئەوەی کە خۆم بڕۆم داوام لە هاوکارانم کرد سەردانێکی کۆلێژی پزیشکی دام بکەن لە زانکۆی سلێمانی و کلینیکە فێرکاریەکەیان ببینن چونکە بەڕاستی لە چاو کاتێک کە ئێمە لە زانکۆ دەرچوین لەوانەیە چوار پێنج ئەوەنە گەورە بووبێت ئەو کاتە کۆلێژی زمان هەبوو ئێستا کۆلێژی زمانیش هەر بیناکە لای کۆلێژی پزیشکی ددانە و خزمەتیشی باشی تیا ئەکرێت من بەڕاستی ئەوانم هیچی نەبینیوە بزانین لەوێ چی ئەکرێت چۆن خزمەت ئەکرێ خوێندکارەکان ڕایان چییە مامۆستاکان ئەڵێن چی چی ئەگوزەرێ لەوێ و چۆن دڵنیابین لەوەی کە ئەو پزیشکانەی کە دەرچووی ئەو زانکۆیە ئەبن لە داهاتووە ئەتوان بە باشی خزمەتی ئێمە و کەس و کارمان بکەن ئەوا بینین و گەڕێین و خزمەتتان لەگەڵ پرۆفیسۆری یاریدەر دکتۆر ڕەنجدەر باس لە دەرچووەکانەکەین باس لە بڕوانامەکانەکەین باس لە کارەکانی ترەکەین لە زانکۆی سلێمانی لەگەڵمان بن. لە کۆلێژی پزیشکی ددان لە زانکۆی سلێمانی سیستەمی بۆڵۆنیا پەیڕەوەکرێ کە سیستەمێکی نێودەوڵەتییە و لە زۆربەی وڵاتانی جیهاندا بەکارهێنرێ کە ئەمەش یاریدەدەرە بۆ ئەوەی بتوانین لە وڵاتانی دیکە بەردەوامی بە خوێندنەکەمان بدەین تەنانەت دەتوانین لە قۆناغی دوو سێ بتوانین لە وڵاتانی تر بڕوانامەکەمان تەواو بکەین. ئەمساڵیش بە شانازیەوە توانیمانە بگەین بە ڕێکەوتن لەگەڵ زانکۆی دەندی بەریتانیا کە یەکەمە لەسەر ئاستی بەریتانیا و ئەمەش وا دەکات بتوانین ئاڵوگۆڕی قوتابیان و دکتۆرەکان بکەین لە نێوان دوو زانکۆکەدا و لە کۆتایی تەواوکردنی خوێندنیش بتوانین بە دوو بڕوانامەوە زانکۆ تەواو بکەین. لێرە لە بەشی تیشکی کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی بە خۆشحاڵیەوە هەموو جۆرەکانی تیشکی دوو دووری و سێ دووری بەردەستە کە ئەمەش وای کردووە ئاسانکاریەکی زۆر بێ بۆ چارەخوازەکانمان و پێویست نەکا لە دەرەوە ئەنجامی بەن لێرە بە نرخێکی زۆر زۆر گونجاو بۆیان ئەکرێت. ئێمە وەکو خوێندکاران سەرەتا بە شێوەی تیۆری وانەکان وەرەگرین پاشان لێرە لەژێر چاودێری و ڕێنمایی مامۆساکانمانە ئیش بۆ نەخۆشەکان ئەکەین و بۆ ئەوەی لە دواترا کە کۆلێژ تەواوەکەین هیچ کێشەیەکمان نەبێت و لە هەر شوێنێکا بێت بتوانین خزمەت بە چارەخوازەکانمان بکەین و لێرە ئەم نامیلکەیە ئەدرێ بە هەموو ئەو کەسانی کە تیشکیان بۆ ئەکرێت لەبەرئەوەی زانیاری تەواوەتیان هەبێت لەسەر ئەو جۆرە تیشکەی کە بۆیان ئەنجام دراوە و بە زمانی کوردی بۆی هەموویان بتوان بە باشی لێی تێبگەن. وەکو هەموو ئەزانین دنیا بەرەو پێش ئەچێت و لە بواری تەکنەلۆجیایە زیاتر بواری پزیشکی ددانیش بێبەش نەبووە لەم بەرەو پێشچوونە و ئێستا لە کۆلێجی پزیشکی ددان لە زانکۆی سلێمانی dental intraoral scanner هەیە و ئەتوانین ڕۆژانە بەکاری بێنین کە جێگرەوەی ئەو ڕێگا کۆنەیە کە جاران بە هەویری ددان تۆزێک ناخۆشتر بوو بۆ نەخۆشەکان، قاڵبەکان ئەگیرا بۆی بگەی بەو تەشخیسە و بەو ڕێگە چارەسەرەی کە لە هەر بوارێکی پزیشکی ددانا لە هەر بەشێکی پزیشکی ددانا ئێمە ڕۆژانە پێویستمان پێیەتی، بەڵام بە خۆشحاڵیەوە ئێستا لە زانکۆی سلێمانی intraoral scanner و حەتتا 3D printing یش وجودی هەیە. لێرە لە یەکەی پاکژکردنەوەی ناوەندی کلینیکی کۆلێژەکەمان ڕۆژانە بە شێوەیەکی ورد گرنگی دەدرێ بە پاکژکردنەوەی ئەو کەلوپەل و ئامێرانەی کە خوێندکاران بەکاری دەیەنن بۆ چارەسەری نەخۆشەکان لە کلینیکەکەمان بە شێوەیەکی ستاندارد ئەو کەلوپەل و ئامێرانە پاک دەکرێنەوە پاکژ دەکرێنەوە دەخرێنە تەعقیم و ئۆتۆکلەیڤەوە. ئێمە وەکو مامۆستایانی کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانی کە بە خۆشحاڵی ئەمساڵ یەکەم بۆ لەسەر ئاستی عێراقی مش هەوڵ دەدەین بەو جۆرە خوێندکارەکانمان پەروەردە بکەین کە ئەو مۆرکیان پێوە دیار بێ لە زانکۆی سلێمانی تەخەڕوجیان کردووە کە یەکەمە بۆیە بە بەردەوامی هەوڵ لە update کردنی خۆمانین ئیتر لەسەر ئەرکی زانکۆ بێت یا لە کۆلێژمان یا لەسەر ئەرکی خۆمان بێت بەشداری کۆنفرانسی نێودەوڵەتیەکەین بەشداری چەنەها workshop ەکەین لەسەر ئاستی کوردستان عێراق هەروەها دەرەوەی کوردستانیش بۆ ئەوەی کە ئەو شتانەی کە لە دنیای دەرەوەدا ئەگوزرێ هەمووی بە خوێندکارەکانمان بگەیەنین و و بە خۆشحاڵیشەوە هەموو ئامێرە پێشکەوتووەکانی کە ئیستا لە دنیای دەرەوەدا هەیە لە کۆلێژەکە دابین کراوە بۆی خوێندکارەکان هەمووی ببینن و بتوانن ئیشی پێ بکەن. بە ناوی خوا دووبارە گەڕاینەوە خزمەتتان بۆ زنجیرەی بەرنامەکانمان دەربارەی داهاتووی پزیشکی ددان لە هەرێمی کوردستان بە گشتی و لە سلێمانی بە تایبەتی لەبەرئەوەی کە زۆربەی گۆڕانکارەکان کە ڕووئەدات لە هەرێمی کوردستانە لە سلێمانیەوە ڕووەدات و پێی وتراوە پایتەختی ڕۆشنبیری هەرێمی کوردستان و جگە لەوەش ئەوەی کە حەز و ناحەز بێ ئەزانێت کە پزیشکی لە پارێزگای سلێمانی بە تایبەتی لەگەڵ پارێزگای هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین هەڵبەت لە هەولێر و دهۆکیش کەمتر نییە لەمە. خزمەتگوزاری تەندروستی لە ئاستێکی باڵادایە. دەمانەوێت باس لە کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی بکەین کە ئەلێرەوە دیارە لە ساڵی 1996 ەوە دامەزراوە و بە سپاسێکی زۆرەوە پرۆفیسۆر یاریدەر دکتۆر ڕەنجدەر محمود عوسمان میوانە لەگەڵمانە و سپاس کە ئەم پێنجشەممەیە زام تۆ بەس پێنجشەمانیش ناکەی قوربانە زۆر زۆر سپاس لێرەوە سلایدی دوای ئەمە باس لەوە ئەکەین کە لە کۆلێژی پزیشکی دانا چەندێک دەرچوومان هەیە کە بە شێوەی گرافیک لە خوێندنی باڵا و لە خوێندنی بەراییشا دەرچووەکانمان چەندێکە. ئەمە تەبعەن بە سوپاسەوە لە جەنابی پرۆفیسۆر دکتۆر ڕەنجدەرمان وەرگرتووە و داتاکانیشی زانکۆی سلێمانی خۆیەتی. لێرەوە کە ئەیبینن و هەندێک جاریش پڕ بە شاشەکە پیشانتان ئەدرێتەوە کە ڕەنگە شینە تۆخەکە یاخود نیلیەکە 234 هەتاوەکو ئێستا لە خوێندنی باڵا لە کۆلێژی پزیشکی ددان 234 کەس خوێندنی تەواو کردووە، بەڵام بە تێکڕا 1597 کەس خوێندنی تەواو کردووە کە لەو 1597 234 ی خوێندنی باڵای کردووە. بە ڕەنگی سەوز کە لە هەمووی باڵاکەی بەرزترە MSc ە، Master of Science، ماستەر لە زانستی پزیشکی دداندا. بە ڕەنگی مۆر دەیبینن کە سی دانە دەرچوومان هەیە کە بڕوانامەی دکتۆرایە لە کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی وەرگیراوە و بە ڕەنگی زەرد دەیبینن کە شانزە کەس دبلۆمی باڵای دوو ساڵەی تەواو کردووە و بە ڕەنگی سوور دەیبینن کە نۆ کەس خوێندنی باڵای دبلۆمی یەک ساڵەی تەواو کردووە. جەنابی پرۆفیسۆر ئەڵبزان ناسناوە زانستەکە پرۆفیسۆری یاریدەدەرە بەڵام ئەدەبەن وا فێرکراوم هەر وا بانگت بکەم هەرچەنە جەنابت هەر برا گەورەی تو لە ئەوەڵەوە بەیەکەوە بووین لە تەلەبایەتیشە باس لە بچووکترینیانەکەم دوای بەرەو گەورەتریان نەڕۆم لۆمی باڵای یەک ساڵی تاکو ئێستا نۆ کەس لای ئێوە تەخەڕوجی کردووە ئەمنەو کاتێ لە بەریتانیا بووم بیرمە لە دبلۆمی باڵایە پیانەوت دبلۆمی پیشەیی یعنی بۆی کە لە پیشەیەکە باشتر بچیتە پێشەوە دبلۆمیی باڵا وەرەگریت ئەم دبلۆمە باڵا یەک ساڵانە تاکو ئێستا لایەوە بەردەوامە؟ نەخێر ئەمە لە سەرەتاکانی کردنەوەی خوێندنی باڵا و لە کۆلێجی پزیشکی ددانە هەبووە، بەڵام ئێستا بە ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی زیاتر تەرکیزەکە بۆ ماستەر و دکتۆرا ئەڕوا و تا حەدێکی کەمتر بۆ دبلۆمی باڵای دوو ساڵە. بەڵێ یانی ئێستا دبلۆمی باڵای یەک ساڵە ڕەنگی سوور و ڕەنگی زەرد دبلۆمی باڵای دوو ساڵە. نزیکەی زیاد لە دە ساڵ دوانزە ساڵ ئەبێت ئێستا ئەو بڕوانامەیە ناکرێتەوە و نابەخشرێ. ڕاگیراوە. ڕاگیراوە. بینە سەر Master of Science ئێمە لەوێ دوو دانە ماستەرمان هەبوو هەڵبەت جەنابت ماشەڵات تێبێت لە Elsevier research ەکان بڵاوبوونەوە هەیە کە بینەرانی بەڕێز حەزەکەمەوە بزانن بڵاوبوونەوەی توێژینەوەی زانستی توێژەرێکی کورد لە دەستگایەکی ئەکادیمی وەکو Elsevier ە بەڕاستی بەڕاستی جێگەی فەخرە بۆ هەموومان خۆزگە خۆ لێرە نەبووی تا باسم کردایە ئەوە کەم نییە کە توێژەرانی ئێمە گەشتونەتە ئەوەی کە لەو گۆڤارە زانستیە ئاست باڵا باڵانە توێژینەوەکانیان بڵاو بێتەوە جەنابی دکتۆر ڕەنجدەریش بۆ خۆی لەوێ توێژینەوەی بڵاو بۆی هەیە بەڵام ئەلێرە ئەوەستم لەبەرەوەی کە تەرکیزی ئێوە وەزارتی خوێندنی باڵا لەسەر خوێندنی ماستەرە ئەو کاتێمە Master of Science مان هەبوو لەگەڵ MPhil Master of Philosophy تاکو ئێستا وابزانم لە کوردستانە من بەرگوێم نەکەوتووە کە MPhil هەبێت. MPhil نییە نەخێر. نییە ئەو تایبەتە بۆ وڵاتی بڕیتانیا کە لە خوێندنە وڵاتێکی زۆر زۆر مێژوویەکی گەورەی هەیە لەو بابەتەیە و زۆر جار MPhil ەکە ڕەبت کراتەوە بە خوێندنی دکتۆراکە. بەڵێ. ئەگەر خوێندنی دکتۆراکەی پێ تەواو نەکرا MPhil ێکی پێ بەخشرێ بەڵام تا ئێستا ئەوە لە هەرێمی کوردستان و عێراق بە قانون نییە بەڕاست. بەڵێ بە قانون نییە. با باس لەوە بکەین کە هەیە. بەڵێ. باش پێشەوە باسی ئەوە بکەین فەرمووت لەگەڵ زانکۆی دەندی خەریکی هاوکاری و کارێکی پێکەوەین لەو ناوەندەی کە ئێمە لێتان ناشەرمە چاکمان داوە کرەمە کورساتیشی لەسەر خۆ کورسات ماڵی هەمووانە کورسات نیوز و کورساتی ژەرێکێکەوە بۆ دەرهێنەرەکەی دکتۆر بە ئامە دەرنەکەوێ هی کورسات ئێمە کورسات نیوزین ئەمە کورسات ئەمە کورسات نیوز ئیتر خۆ هەر ماڵی هەمووانە ئەوەی زانکۆی دەندی چیە جەنابی پرۆفیسۆر؟ یەکێک لە دنیابینینەکانی و گەشەی زانستی هەم سەرۆکایەتی زانکۆی سلێمانی و دابەزینە خوارە بۆ کۆلێجی پزیشکی ددان ئەو هەماهەنگییە بوو کە لەگەڵ وڵاتانی دەرەوە پێویست بوو بەڕاستی ئەوە بوو یەکەم هەنگاوی کرداریمان لە مانگی دەی پارە دەست پێکرد واتە نزیکەی ساڵێکە بێ زانکۆی دەندی زانکۆیەکی دێرینی وڵاتی بڕیتانیا لە بواری پزیشکی ددان دوو ساڵە لەسەر یەک بە پێی ranking ی وڵاتی بڕیتانیا خۆی یەکەمە لە بواری خوێندنی بەراوی خوێندنی باڵا هەنگاوە کرداریەکانمان دەست پێکرد لەگەڵ ئەو زانکۆیە پرۆسەکە پێوترێ partnership Partnership واتە هەماهەنگییەکی زانستی فراوان لە هەموو بوارەکانی پزیشکی ددان بە خوێندنی بەرای خوێنی باڵاوە دەستمان پێکرد. یاداشتێکی لەیەکتێگەیشتنمان ئیمزا کرد لەگەڵ سەرۆکی زانکۆی لە نێوان سەرۆکی زانکۆی سلێمانی و سەرۆکی زانکۆی دەندی لە مانگی دووە. پاشان تیمێک دووی 2024 دووی 2024 پاشان تیمێک لە مانگی شەش لە زانکۆی سلێمانی سەردانی زانکۆی دەندی کرد و لە کۆتایی مانگی نۆیە تیمی زانکۆی دەندیش سەردانی کۆلێجی پزیشکی دان لە زانکۆی سلێمانی کرد بۆ ئەوەی ئەو partnership ە ئەو هەماهەنگیە بۆ بچێتە بواری جێبەجێکردن و لە بواری خوێنی بەرایی و خوێنی باڵا. ئەم هەماهەنگیە تەنها بۆ زانکۆی سلێمانی یاخود هەولێری پزیشکی و دهۆک و ئەوانی تریش بەشدارن؟ تایبەتە بە زانکۆی سلێمانی لەو ڕوانگەیەشەوە خۆی ئەگرێ کە ئێمە گەیشتبووین بەوەی کە پێویستیمان بە نوێبوونەوەیەکە بوو لە پرۆگرامەکانی خوێندنە، لە پرۆسەی فێرکردنە، لە پرۆسەی هەڵسەنگاندنە و دایمە سوالێکمان هەبوو لە ئەنجومەنی کۆلێجی خۆمان و مامۆستاکان چۆن باشترین کەس بکەین بە پزیشکی ددان؟ ئایا ئێمە ئەتوانین ئەمە بکەین؟ بەڵێ ئەتوانین ئەمە بکەین، بەڵام ئایا پێویستیمان بە consultancy یەکی وڵاتێکی دەرەوە زانکۆیەکی دێرین هەیە کە بۆ ئەوەی هەنگاوەکان زۆر زۆر بە quality ێکی زۆر زۆر بەرزتر بڕا بەرەو پێشەوە و هەر خوێنی بەرایی نیە خوێنی باڵاشی تیا کە مژدەیەک ئەیبەخشین بە دەرچوانی پزیشکانی دان لە هەموو عێراق کە ئەتوانن خوێندنەکانیان لە داهاتووە لە بواری ماستەر لە بواری دکتۆرا بە هەماهەنگی بینی واتە joint degree پێڵن بینی زانکۆی سلێمانی و زانکۆی دەندی تەواو کەن. ئەو کاتە بۆی کە زۆر ڕوون بێ کە ئەفەرمووی joint degree یانی لە هەمان کاتا بڕوانامەیەکی زانکۆی دەندیش وەرەگرێت لەگەڵ زانکۆی سلێمانی؟ زانکۆی سلێمانی لە بواری خوێندنی باڵا. لە بواری خوێندنی باڵا. باشە جا با لێرە بوەستین. لە بواری خوێندنی باڵا ئێوە ئەتانەوێت بڕوانامە بدەن کە کەسەکە ماستەرەکەی هەمی زانکۆی سلێمانی هەمی زانکۆی دەندیە. جا من ئەلێرە ئەگەڕێم بۆ ئەوەی هەنگاوی ئێمە دواوە وەکو کەسێک قسە ناکەم کە دەرچووی حەزەکەم زانکۆی لێرە گەر سلێمانی. مەجالێکم بەی وەزارەتی فەرموو. خوێندنی باڵا و توێژینەوەی زانستی هەنگاوێکی زۆر گەورەی ناوە لە بواری ماستەرا بەڵێ. بۆ ئەوەی ranking ی زانکۆکان و هەرێم بەرز کاتەوە ئەوەیە کە هەر یەکێک کە خوێندنی باڵای ماستەر ئەخوێنێ یا دکتۆرا ئەگەر توێژینەوەی بڵاوکراوەی نەبێ مناقەشەی تێزی نامەی ماستەر و دکتۆراکەی ناکا. توێژینەوەی بڵاوکراوە باشە با من ئەتخوا ئەم هەنگاوە بگەڕێمە دواوە باشە وەکو کەسێک قسە ناکەم کە دەرچووی زانکۆی سلێمانیم وەکو ئەکادیمیەک لە خزمەت جەناب تا قسە ئەکەم و تەواویش بەلایەن قسە ئەکەم بڵاوبوونەوەی توێژینەوەی زانستی ئەکرێت لە گۆڤارێکی ناوخۆیی یا بێهی کوردستان ئەکرێت لە گۆڤارێکی گۆڤارە زانستیەکانم مەبەستە کە خۆتە زایمە پێڵەن journal بەس لە زمانی میدیار پێڵین گۆڤاری زانستی ئەکرێ لە هی عێراقا بێ ئەکرێ لە دانەیەکی نێودەوڵەتی impact factor ا بێ ئەوەی ئێوە کە توێژینەوەکە بڵاو بێتەوە لە کامێنا بڵاو بێتەوە؟ بەپێی یاساکە بۆ خوێندنی ماستەر یەک توێژینەوە ئەساسیە بۆی بچێ بۆ ڕۆژی مناقەشە لە خوێندنی دکتۆرایە ئەگەر یەک توێژینەوەی لە گۆڤارە ئاست بەرزەکانی impact factor بڵاو کردەوە توێژینەوەی کەی ناوێ بەڵام ئەگەر لە گۆڤاری ناوخۆی بڵاوی کاتەوە بێ گۆڤاری توێژینەوەیەک لە گۆڤارێکی ناوخۆی و لە هەمان کات توێژینەوەیەک لە وڵا گۆڤارە زانستیەکانە کە Scopus ی پێڵێن کە ئاست بەرزێکی هەیە لێ بڵاو بێتەوە واتە ئەم مەرجە زۆر گرنگە بۆ ئەوەی ئەو کەسە هەر ئەوە نیە بڕوانامەی ماستەر ئەبێ بە توێژەر بەڵێ. توێژەریە زۆر زۆر گرنگە و وەزارەتی خوێندنی باڵا بەڕاستی ئەمە جێی دەستخۆشیە ئەم هەنگاوە. جێگەی دەستخۆشکەریە بەڵام دووبارە ئێمە ئێستا ئێوە 179 دەرچووی ماستەرتان هەیە چەنی تریشتان بە ڕێگاوەیە؟ ئەوە یەکێکە لە ئەو دیسان ئەو دنیابینینەی کە کۆلێجەکەمان هەنگاوی نا لە ساڵی پارە کە زۆرترین کورسی خوێندنی ماستەری کردەوە لە مێژووە کە 52 کورسی خوێندنی باڵا بوو لە هەموو بوارەکانی پزیشکی ددانە وەکو کۆلێجی پزیشکی ددان بە واجبی خۆمان ێزانین کە بەهۆی ئەو هەموو بڕوانامە و ناسناوە زانستیانەی کە هەمانە وەکو پرۆفیسۆر و پرۆفیسۆری یاریدەدەر کە بتوانین زۆرترین هەلی خوێندن لە بواری خوێندنی باڵا بۆ دەرچوانی کۆلێژی پزیشکی دان بڕەخسێنین لەسەر ئاستی هەموو عێراق. باسمان لە مەسەلەی ژێرخان کرد. ئەو کاتەی من پێش یانزە ساڵ لە بەریتانیا خوێندکاری ماستەر بووم، ئەو کاتە زانکۆی شەفیڵد access ی هەبوو، توانای هەبوو دەستی بگات بە 24 هەزار journal ی زانستی لە دنیایە. journal ئەڵێی، کتێبخانەی ئەلکترۆنی ئەڵێی، کتێبخانەی وڵاتی بەریتانیا ئەڵێی دەستی پێگا. زۆر مەبەستمە کە بپرسم ئێوە بۆ خوێندکارەکانی خوێندنی باڵا و بە تایبەتی خوێندکاری ماستەر لە زانکۆی سلێمانی کۆلێژی پزیشکی دانا چیتان کردووە بۆی کە دەستیان بگات بە گۆڤارە زانستیەکان و ناچار نەبن کە توێژینەوەکە بکڕن؟ ئەم قسەی تۆ زۆر قسەیەکی دەقیق و زۆر ڕاستە، بەڵام ئەوشمان بیر نەچێتەوە مێژووی زانکۆی شفڵ بۆ نمونە یا زانکۆی دەندی کە ئێستا ئێمە partnership ین، زانکۆی دەندی 110 ساڵە کۆلێجی پزیشکی ددانی هەیە. زانکۆی شەفێڵد بە تایبەت وا بۆ کاتە لە 1804 دامەزراوە. واتە مێژوویەکی زۆر و زانکۆی زۆر دێرینن. بەڵێ. ئێمە وەکو سەرۆکایەتی زانکۆی سلێمانی و ئۆفیسی توێژینەوە و خوێندنی باڵا ئەم هەنگاوە و ئەم پرۆژەیە لە ژێر دەستیانایە کە ئیشی لەسەر کەن، بەڵام تا ئێستا بە شێوەیەکی کرداری بەڕاستی access نییە کە. لێش ناششارینەوە کە نییە، چونکە بۆی ئەبێ ئیشی لەسەر کەین و بیڕەخسێنین. ئەمەی کە تۆ ئەڵێی بەڵێ سەرچاوەی زانستی و و نەیکڕێ و بەردەست بێ بە هەموو full text ی ئەو توێژینانەی کە بڵاو زۆر گرنگە بۆ خوێندکاری ماستەر و دکتۆرا کە زۆرترین ئاشنابوونی هەبێ بۆ توێژینانەی کە بڵاو کراوەتەوە لە دنیا. بەڵام تا ئێستا بەردەست نییە، بەڵام لە هەنگاوەکانی داهاتووی زانکۆی سلێمانییە ئەوەش ئیشەڵا بەردەست. تا ئەو شوێنەی کە من ئاگادارم جەنابی پرۆفیسۆر دەستگەیشتن بەو گۆڤارە زانستیانە بە پلەی یەکەم و پلەی دووەم و سێیەم و چوارەمیش پێویستی بە پارەیە. پارەی بۆ دابین ئەکرێت؟ بواری دارایی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی لەم چەند ساڵی ڕابردووە زۆر نەیتوانیوە ئەوە بکات. دروستە. بەڵام بە هیواین کە لە داهاتوویەکی نزیکە لە ڕووی دارایەکەوە کە بتوانێت زانکۆ نامەرکەزیەتێکی هەبێ حەقی تەسەڕوفی هەبێ بۆ داهاتی کە هەیەتی کە یەکەم شت ئەو هەنگاوە گرنگانەیە و ئەوەش ئاسان نییە بەڕاستی ئەبێت تۆ لەگەڵ دەزگا گەورەکانی وەکو جەنابت و ئەلسێڤەر و لەگەڵ هەر دەزگا کە Wiley ە کە بێت تۆ contract ی فەرمی بکەی لەگەڵیانە و چیان پێ بەخشی بۆ مقابلی و ئەوانی چێ بەخشن بە خوێندکارانی بەرایی خوێندنی باڵا. بەڵام هەنگاوێکە لەسەر دیسکی دکتۆر بەڕێز دکتۆر کۆسار و دکتۆر زانا و تیمەکەی ئەنجومەنی زانکۆی سلێمانی دڵنیابە لەوە. بە هیوای سەرکەوتن لەوەشە. دیسانەوە خوێندنی ماستەر، جارە ناچمە سەر دکتۆرا، ژێرخان و جگە لە خوێندنی ماستەر پزیشکی ددان لەبەرئەوەی کە هونەر و زانستە تەنها بە کتێب و بە توێژینەوە حەل نابێ بەڵکو پێویستی بە مەتریاڵ هەیە لەبەردەستا بتوانی کاری پێ بکەی و بە تایبەتیش ئێستا دنیا بەرەو دیجیتاڵ بوون ئەڕوات. سەرم سوڕما کە لەو کاتەی کە چاوەڕێ بووین چاکەمان بۆ بێنن فەرمووت سکانەرمان کڕیوە. چیترتان کردووە بۆ ئەوەی کە خوێندکارانی بەرایی و خوێندکارانی باڵاش لە بابەتە دیجیتاڵەکانە و لە بابەتە ئەساسیەکانیشا بۆ نمونە کورسیدانی باشی هەبێ، مەوادی باشی هەبێ و بابەتی دیجیتاڵی باشی هەبێت و ئەمانەش برادەران وەریان گرتووە بە وێنە و دابەزێنن لەگەڵ قسەکانی جەنابتا. چیتان کردووە بەمانە جەنابی پرۆفیسۆر؟ وەکو سەرەتای قسەکانێک کە لە بواری خوێندنی باڵایە یەکەم هەنگاو کە ئێمە دەستمان پێکرد کە لە زەمەنی دکتۆر سەرنگ بەڕاستی و تیمەکەی ئەو کلینیکی خوێندنی باڵامان دروست کرد کە یەکەم زانکۆین لە عێراق کلینیکی تایبەتی خوێندنی باڵای خۆی هەبێت کە 21 کورسی لە خۆی ئەگرێت واتە کە یەکێک لە خوێندکارێک لە بواری خوێندنی باڵای ماستەرە لە بواری چاندنی دانا لە بواری چارەسەری دانا وەرەگیرێ کلینیکی تایبەت بە خۆی ئەبێت و هەفتانە لە ساڵێکە مەبێت دوو ڕۆژ دەوام کا لە کلینیکەکە و چارەسەری زۆر ئاست بەرز پێشکەش بە کۆمەڵگا بکا بۆی بتوانێت بڕواتە ڕۆژی مناقەشەوە. بۆ نمونە لە هەنگاوەکانی ئەم یەک دوو ساڵەی ئێمە چیمان کرد بواری نەشتەرگەری دەم و ددان لەگەڵ بواری چارەسەکردنی نەخۆشیەکانی پوک چاندنی دانمان خستە پرۆگرامەکانی خوێندنەوە. بە خۆشحاڵیەوە پێتەڵێم لە کۆتایی ئەم دە مانگەی ئەخیرا نزیکەی 265 چاندنی دان لە نەخۆشخانەی فێرکاری کۆلێجی پزیشکی ددان ئەنجام دراوە. جێگەی واتە خۆشحاڵیە. ناکرێت یەکێک ماستەر بێنێت لە بواری نەخۆشیەکانی پوک یا لە بواری نەشتەرگەری دەم و ددان ئاشنایەکی تەواوی بە هەموو جۆرەکان و procedure ەکانی چاندنی دان نەبێت کە بەڵێ. ئەمە هەم خزمەتە بە کۆمەڵگا و بە چارەخوازەکان لە هەمان کاتیشا quality پرۆسەی فێرکردن بەرزەکاتەوە بۆ ماستەر لە هێنانی ئامێری CBCT کە 3D تیشک بەڵێ تیشکە تیشکی سەدوری لە کۆلێج ئێستا بەردەستە بۆ خوێندنی بەرای خوێندنی باڵا تۆ ناتوانانی چاندنێکی دان بکەی یاخو ڕاستکردنەوەیەک پلانێکی ڕاستکردنەوەی دان دانێ ئەگەر تۆ ئامێری تیشکی 3D و نەبێ واتە ڕووی سێ ڕووی بۆ ئەوەی بتوانین بە شێوەیەکی زۆر زۆر دقیق چارەسەرەکان پێشکەشکەی لە هەمان کاتێکێک لە دنیابینینەکانی ئێستا بوونی digitalization ە لە ناو بواری پزیشکی ددانە جناب لەوان چووی بۆ مؤتمراتی دەرەوە ئەکید بواری دیجیتاڵ ئێستا زۆر زۆر هەنگاوی گەورەی ناوە هێنانی ئەمە بۆ ناو زانکۆ حکوومەکان کارێکی ئاسانە لەبەری fund ێکی زۆر گەورەی ئەوێ لە هەمان کاتە training ێکی زۆری ئەو لەلایەن پزیشکانی دانەوە بە خۆشحاڵی ئەمە دوو ساڵە ئامێری 3Shape کە براندێکی زۆر زۆر باشی scanner ە بە کۆلێژ بەردەستە زۆریش گرانە بەڵێ 3D printer لەوێ بەردەستە، ئەمەش هەمووی بۆ ئەو تێگەیشتنەی کە بەڕێز دکتۆر کۆسار هەیەتی وەکو پزیشکێک بۆ ئەم نەخۆشخانەیە هەیەتی و ئێستەش scanner ی دووهەم لە ڕێگەیە و ڕەزامەندی ئەوەشمان وەرگردووە کە ئەمەیان تایبەتەکەین بە مختبرات لە تاقیگەکانی phantom ا دایئەنێین بۆ ئەوەی لە قۆناغی سێوە خوێندکاری خوێندنی بەرایی ئاشنا بێ بە ئامێری دیجیتەڵ و scanner تاکو ئەوەی کە بڕوانامەی بەدەستهێنا کە کێشە و گرفتی نەبێت لە بەکارهێنانی. پیرۆزە بۆ ئەوەشیان. سپاس مەمنون بۆ دەست. ئینجا هەر لە بابەتی ماستەر و ئێوە تاکو ئێستا 30 دکتۆراتان ناوە چەنیش تریشتان لە ڕێگایە؟ تا ئێستا حەوت خوێندکاریکەی دکتۆرامان هەیە و وەکو ماستەریش 52 خوێندکارمان هەیە لە round ی پێشوو ئەم round ەش 29 خوێندکاریکەی ماستەرمان هەیە وتا بۆ total نزیکەی 80 خوێندکاری ماستەر ئێستا لە کۆلێجە. دەرفەتی خوێندنیان بۆ ڕەخساوە بەڕاستی جێی خۆشێتی بەڕاستی کاک دکتۆر هەڵگو لێرەیا سوپاسێکی مامۆستاکان ستافی ئەکادیمی لەگەڵ فەرمانبەران لەگەڵ ئەو ماندووبوونەی کە هەیانە بەو بارە دارایی کە هەیە کە بەخشیویانە بەڕاستی بە خوێندکارانی خوێندنی بەرایی و خوێندنی باڵا. ئێستا ئەچینە سەر باسی ستافەکەش بەڵام ئەمانە بەستنەوە ڕێک بە بواری پسپۆڕی وردەکەی خۆتەوە. Endodontic treatment بە کوردی ئەبێت بە چارەسەری ناواخنی دان. نازانم ئێوە چیترتان بۆ داتاشیوە من تۆزە لە وشە داتاشی زۆر زۆر سپاس. چارەسەری ناواخنی ددان بە ڕێزانەوەی کە پێڵەن دەمار بڕینی دان یەکێکە لە چارەسەرە زۆر زۆر زەحمەتەکان و چارەسەرە زۆر زۆر وردەکان. بێئەدەبی نەبێت لە خسمەتتا مەعلومی جەنابتە کە کۆمەڵەی ئەوروپی بۆ چارەسەری ناواخنی ددان زۆر دەمێکە لە ڕێبەریەکانا باس لەوە ئەکات کە ئەڵێ بەبێ magnification بەبێ گەورەکردن نابێت چارەسەری دەم و ددان ئەنجام بدەیت هەتاوکۆ کاتێک ئێمە دەریش چوین باسی بەربەستی لاستیکی rubber dam ئابێ و نابێ و ئیتر دوای وای لێ هاوتیان no rubber dam no endo بەبێ بەربەستی لاستیکی دەمار بڕین مەکە ئێستا خەریکە وای لێ دێت یا دڵنیاشم وای لێ هاتووە no magnification no endo بەبێ گەورەکردن چارەسەر مەکە یەکێک لەوانی کە بەکارەهێنرێ loupe ە loupe ئێستا وای لێ هاتووە زۆر کەس دەتوانێت بیکڕێت سێ جارونی گەورەیەکات بەڵام لەوە گرنگتر مایکرۆسکۆپە کە بۆ خۆت مایکرۆسکۆپت هەیە و سی جار گەورەی ئەکات. مایکرۆسکۆپەکەی کە لە سەنتەرە تایبەتەکەی خۆت هەتانە کە ئێوە یەکێک بوون لەو شوێنانەی کە لە سەرەتاکانی هێنەری مایکرۆسکۆپ بوون بۆ هەرێمی کوردستان و بۆ شاری سلێمانی کە ساوزەم لە هەموو سلێمانی چوار یان پێنج مایکرۆسکۆپمان هەیە لە شوێنە ئەهلیەکانە بەڵام لە شوێنە حکومیەکە لە کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی مایکرۆسکۆپتان هەیە؟ لەم لەحزەیە نیە بەڵام لە پلانی داهاتوومانەوەی بەڵام لەسەر ئەو اختصاصە دەقیقە جەنابت باس کرد لە پرۆگرامی خوێندنە ئەمەمان پێداچوونەوەمان بکرد ئێستا خوێندکار لە قۆناغی سێوە دەست دەکا بە ئەو جۆرە چارەسەرە تایبەتە کە لەسەر دانی کێشراوەی کە پاشان لە قۆناغی چوار و قۆناغی پێنج و بۆ پێشکەوتنەی کە هەیە ئەنجامێدا لە هەمان کات ئێستا لە کۆلێجی پزیشکیدان هەر خوێندکارێک وەکو وتت بەکو rubber dam بۆ بەربەست ئەگەر نەیکات کەیسەکەی بۆ ئەژمار ناکرێت ئەمەش هەمووی لە پێناو بەرزکردنی quality بەڵام وەکو dental operator مایکرۆسکۆپ جناب باس کرد بەڵێ ئەو جۆرە چارەسەرە بەبێ ئەوە ئێستا ئەبێ بەلای کەمەوە کە خوێندکار تەخەڕوجەکە یان بڕوانامە بخ ئەبێ ئاشنایەکی هەبێ لە سەر شێوازی و چۆنێتی بەکارهێنانی ئەوش لە پلانی داهاتووە ئیشەڵا لە بەرنامەی داهاتوو ئەویش ئیشەڵا خۆ لە سکانەرەکەش هەرزانترە خەمێکی خۆشە بخۆ تۆ وابزانم خەمی خۆت ناخۆی خەمی ئەوانی تر خۆی ئەوە لقەکانی کە کە داواکاریەکانیان ئەهێنن من زۆر جار ئەڵێم با ئەوان پێشکەوین بۆی نەڵێن تەحەیوزێکی هەیە بۆ لقی چارەسەری دان تیمی ڕاستکردنەوەی دان لە کۆلێژ پزیشکی دان تیمێکی زۆر زۆر پێشکەوتوون و ئاگادارم لەو ماوەشە سیمپۆزیۆمێکیان کرد و لە خزمەتیانا بووین بەڵێ. و بە خۆشحاڵی ئێمە و زانکۆی بەغا تا ئێستا ئەم لقەمان جیا کردووە وەکو لقی ڕاستکردنەوەی دان کە هەموو پرۆگرامەکانی خوێندن لە قۆناغی سێ و چوار و پێنجەوە تیایا بەردەستە یەکێک لەو پێداویستیەکانی کردنەوەی ئەو ڕقە بە پێی ڕێنمایەکانی دڵنیایی جۆری بوونی سکانەر بوو بۆیە ئەومان دابین کرد. سکانەرێک فریشەی لە دەوروبەری 40 هەزار دۆلارە. ئەگەر گرانتر و هەرزانتر بێ نازانم بەس بەلای کەمەوە 40 هەزار دۆلاریش تێچێ ئەوی بە زمانی خەڵک ئەڵێن چوار دەفتەرە بەڵام مایکرۆسکۆپێک 20 هەزار تا 25 هەزارە دانێکیش لەوانە ئینشەڵا بکڕە هەر بۆ خۆت هەر بۆ کولیە بۆی تۆزە شان و ملی خۆش ئیسراحەت بکە یاخوا لەشت ساغ بێ تەبان ئەمانە وەکو ئاماژەت پێدا لە خوێندنی بەرایی و باڵاشە بەبێ ستافی ئەکادیمی و بەبێ ستافی ئیداری ناکرێت سلایدی دوای ئەمەمان کە دووبارە داتاکانمان لە خۆیان وەرگرتووە باس لە ئەو ستاف ئەکادیمیەیە کە لە زانکۆی سلێمانی کۆلێژی پزیشکیدان هەیە ئێستەیەوە بە شێوەی پڕ بە شاشەکە دەیبیرن لە ستافەکانە کە هەتانە ماشەڵا نۆ پرۆفیسۆرتان هەیە باشە و کاتێک ئێمە تەخرجمان کرد پرۆفیسۆر وازم assist prof یش نەبوو بەڵێ بەڵێ دکتۆراش وازم هەر نەبوو ئەسڵەن. هەنگاوی زۆر گەورەی ناوە کۆلێژی پزیشکی دان کاک دکتۆر هەڵگور خۆشت ئاشنایەکی تەواو هەیە و بوونی وەرگرنی ئەو ناسناوە زانستە بەرزانە بە توێژینەوە ئەکرێ بێگومان بێجگە لە ئەو فاکتەرانی کە وەکو پرۆسەی دڵنیایی جۆری و ئەوانە هەر بەڕێزێک کە پلەی پرۆفیسۆری داواکە ئەبێ بەلای کەمەوە شەش توێژینەوە پێشکەش بە ئەنجومەنی زانکۆ بکە و بۆ پرۆفیسۆری یاریدەدەر بێ سێ توێژینەوە و بۆ وانەبێژە بێ دوو توێژینەوە بەم شێوەیە ئەمە دەرگای توێژینەوەی دروست کردووە لە لە ناو کۆلێجی پزیشکی دان و هەموو کۆلێژەکانی کە و ئەوانەی کە سەر وەزارەتی خوێنی باڵان حەزەکەم ئەوت پێ ڕاگەیەنم کە تا ئێستا نزیکەی 543 توێژینەوە لە کۆلێجی پزیشکی ددان ئەنجام دراوە. لەو 543 توێژینەوەیە 153 توێژینەوەیان لە گۆڤارە ئاست بەرزەکانی کە خاوەن impact factor ن. هەر ئەمەیە هۆکار بووە کە ئێستا کۆلێجی پزیشکی دان لە زانکۆی سلێمانی وەکو ranking دووهەمە دوای زانکۆی بەغا لەسەر ئاستی عێراق. لەسەر ئاستی عێراق. ماشاءاللە. لەبەر چیش دووهەمین؟ لەبەرئەوەی زانکۆی بەغدا زانکۆیەکە ستافێکی ئەکادیمی سێ قات و چوار قاتی ئێمەیان هەیە. لێوەش کۆنترن، پارەشیان زیاتر لەبەردەستایە. باشتر هەیە. بەڵام ئێمە طموحمان ئەوەیە کە بەڕاستی بگەین بە ئاستی یەکەم و هەنگاوی گەورە بنێین بەرەو جیهانی بوون بەڕاستی. ان شاء اللە حەتمەن لە فەزڵی خوا و لە گەنجەکانی وەک ئێوە بەزیا بێ هەر وا ئەبێ. و بەڕاستی جێی خۆشیەتی ئەو توێژینەوانە هەمووی بە پارەیەکی زۆر ئەنجام ئەدرێ و بڵاوکردنەوەکەش و خۆت ئاگاداری بەڵێ بە پارەیەکی پارەیە. تایبەتی پێویستە بەڕاستی ئەو پاداشتەی کە هەیە بەپێی ئەو بارە بارودۆخە دارایەی کە هەیە بەڵام توێژەرەکان نەهاتوونەتە خوارەوە بۆ ئەوەی کە توێژینەوە نەکەن و بە پێچەوانەوە ساڵانە ژمارەی توێژینەوەکان زیاتر ئەبێ و ئەوانەی کە لە گۆڤاری کە پێوترێ impact factor کە ئاست بەرزی جیهانی جەنابت ئاشنایەکی باشە هەیە زۆر زۆر زیاتر بێ ساڵانە ئەمە طموحمان ئەوێ بەڕاستی ئەمە هەر بەردەوام بێت و ئاستی زیاتر بە خۆی بنێ. ئەی ئافەرین یاخوا لەشتان ساغ بێت. جا سلایدی دوایەمەمان لەسەر گرافیکەکە و لە insert ەکانیشە ئەو بەڕێزانەیە کە ستافی نا ئەکادیمین و بەبێ ئەوان هیچ لەمانە ناکرێت و ئەنجام نادرێت. ئێوە 83 ستافی نا ئەکادیمیتان هەیە کە 24یان بریتین لە چین ئەو ئەو 24 و 59 کۆلێجی پزیشکیدان تایبەتمەندی خۆی هەیە خۆت جەنابت لێ خوێندکار بووی وەکو هیچ کۆلێجێکی کە نییە نەخۆشخانەی فێرکاری هەیە بەڵێ. ئەم نەخۆشخانە فێرکارییە نەخۆشی تیا بینرێ و لەبەر شوێنی نەخۆشخانەکە لە ناو سلێمانی و لە هەمان کاتە و بوونی خوێندکارێکی زۆر بوونی مامۆسایەکی زۆر وای کردووە کە ژمارەیەکی زۆر نەخۆش سەردانی ئەوێ بکە ئەم پێویستیان بە ستافی تەندروستی هەیە. جەنابی پرۆفیسۆر کە فەرمووت ژمارەیەکی زۆر لە نەخۆش جەنابت endodontist ی بە نیو ملیم نیو ملیم قسە ئەکەی ئێمە من public health م هەموو شتێک ژمارەیە لەلام زۆر و کەم و ئەمانە لای کەسمان نییە فەرمووت 140 کورسیمان هەیە ڕۆژانە نزیکەی 200 چارەخواز سەردانمانەکەن بەڕاست لەم کۆتایانەشە ئەوەم 20 کە ئێستا ئەوەتان نەماوە لە مانگی حەوت و هەشتا دەوام بوەستێ بەردەوام دەوام هەیە وانیە؟ بەردەوام نەخۆشخانەکە بەردەستە. بەردەوام بەردەستە. بەردەستە و بۆی من حەزەکەم کۆمەڵی ژمارەت پێ بڵێم. فەرموو. لە ساڵی 2023 بۆ 22 بۆ 23 نزیکەی 13258 نەخۆش سەردانی نەخۆشخانەکەیان کردووە. لە 23 بۆ 24 نزیکەی کە تا ئێستا بەردەوامە نزیکەی 12728 نەخۆش سەردانی نەخۆشخانەکەیان کردووە چارەسەری پێویست و بە quality ێکی زۆر زۆر بەرز پێشکەشیان کراوە. ئەویش بە بەبێ بەرامبەر یاخود بە سعرێکی زۆر ڕەمزییە. سعرێکی زۆر زۆر ڕەمزییە. بەڵێ. زۆر کەمە و ئەوەشی کە جێی خۆشحاڵیە بەهۆی خوێندنی باڵاوە هەموو جۆرە چارەسەرەکان ئێستا بەردەستە لە کۆلێجە. ئینجا پێشکەشکردنی ئەم جۆرە چارەسەرانە بەبێ بوونی ستافێکی پێویست بۆ ئەوەی کە کۆنترۆڵی quality ئیشەکە بکا لەسەر خوێندکار کە ئیکا لە هەمان کاتە ستافێکی dental assisting ی پێڵێن ئەخۆ ئەو کەسانەی کە لە خەت نەخۆشخانەکەیە یاریدەدەری پزیشکدان و و ئەمە قورساییەکەیە کە کۆلێجی پزیشکی دان هەیە لەگەڵ هەر کۆلێجێکی کە بری نەخۆشخانەی فێرکارێکە لە ناو کەمپەسەکە لە ناو کۆلێژەکە بۆیە سوپاسیانەکەن بەڕاستی هەمویان مانون و جێگەی ڕێزن. حەزەکەم پێشەوەی کە بەرنامەکە تەواو بێت جەنابت پەیامی کۆتایی خۆت بەڕاستی ئەوەی کە گوێم لێبوو لێرە جێگەی خۆشحاڵی و شادمانی و سەربڵندیە بۆ هەر هەمومان کە کۆمەڵە گەنجی وەکو جەنابت و هاوڕێکانت و لە پێش جەنابیشت دکتۆر سەرهەنگ و برادەرەکانی دکتۆر ئاراز مەعروف قەرەداخی و برادەرەکانی دکتۆر فلاح هەورامی و برادەرەکانی تقریبا ئەوەی کە بیرمە لە ڕاگرەکانە لە زمانێ ما دکتۆر کەمال ئەحمەد سەعید و دکتۆر فاروق حەسەن فەرەج و دکتۆر تەیب وەکو کەسی دامەزرێنەری کۆلێژ بەڵێ بە خزمەتی ئەو نەگەشتمەوە کاتێک کە من هاتمە کۆلێژی پزیشکیان جەنابیان وابزانم خانەنشین بوون ئەو کاتە بەڵێ ئەوەی کە ئەکرێت بەبێ فەزڵی خوا بەبێ هاوکاری و هەماهەنگی هەمووتان ناکرێت. پەیامی کۆتایی و سوپاست بۆ هەر کەسێک کە بیفەرموو بۆ ئێمە دوا کۆتایی بە بەرنامەکە بێ. ئێمە سوپاسی کورسات و سوپاسی جەنابت دەکەین بۆ ئەم بەرنامە جوانە. ئێمە ئەوەی کە لەسەرمانە وەکو واجبێکی خۆمان ئەیبینین و لە هەمان کاتە خزمەتگوزارییەکە پێشکەش بە کۆمەڵگا ئەکرێ و وەکو واجبێکی کەش ئەوەی کە ئەو خوێندکارانەی ئایا بەرایی بێ یاخو باڵا بێ پێویستە باشترین تاقیگە باشترین کلینیک لەبەردەستی بێ بۆی بتوانێت باشترین زانست بەدەست بێنێ. ئێمە وەک کۆلێجی پزیشکی دان و زانکۆی سلێمانی درێخی ناکەین لە پێشکەشکردنی هەموو ئەو جۆرە خزمەتگوزاریانە ئایا زانستی بێ یاخود تەندروستی بێ. و لێرەشا جێی خۆیەتی بەڕاستی سوپاسی ئەو تیمەکەین کە مانوون لەگەڵمانە وەکو مامۆستا وەکو فەرمانبەر لە هەمان کاتە خوێندکارانی بەرایی و باڵاش. ئەوەی کە لە بینیتان لە ماوەی ئەم 40 و چەند خولەکەیە باسێک و براندینێکی ئاشکرا بوو بۆ کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی کە جێگەی خۆشحاڵی و سەربڵندی هەموومانە کە ئێستا لە ڕووی ڕیزبەندییەوە ڕیزبەندە جیهانیەکان نەک ئەوەی کە خۆمان دروستی بکەین وەک ئەوەی کە هەندێک هەندێک کەس خەڵات بۆ خۆی ئەکڕێ نا نا ئەوە نا ئەوەی کە لایەنە زانستیە بێلایەنەکانی دنیا هەڵیەسەنگێنن لەسەر ئاستی ئەنجامدانی کۆنفرانس، بڵاوکردنەوەی توێژینەوەی زانستی، بەرەوپێشچوونی زانستی، ستافی ئەکادیمی و ستافی نائەکادیمی و ژێرخانی زانستی و ژێرخانەکانی تر. کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی دووهەمە لەسەر ئاستی عێراق کە ئەمە جێگەی خۆشحاڵی و سەربڵندیە بۆ هەر هەموومان کە خوا یار بێ گەر بتوانین پشتگیری مادی هەبێ ئێمە وەکو ڕاگەیاندن بەس ئەوەمان لەسەرە کە خزمەتیان بکەین و هەمیشە لە هەموو کۆنفرانسەکانە لە خزمەتیانا بووین ئایا سیمپۆزیۆمێکی بچووک بووبێ یاخود کۆنفرانسێکی گەورە بووبێ بەڵام وەکو ئەوانی تریش ئەگەر لە ڕووی داراییەوە پشتگیری باش بکرێن دڵنیاین کە باشترەبن و باشتریش ئەچنە پێشەوە. بەرنامەکانمان دەربارەی داهاتووی پزیشکی دان لێرە تەواو نابێت، بەڵکو لە خزمەت ڕاگری کۆلێژی پزیشکی دانی زانکۆی ئەمریکیش ئابین و لە خزمەت کۆمەڵێک توێژەر ئابین کە ئەیانەوێ باس لەوە بکەن ئەگەر بێت و ئەم ژمارە زۆرەی خوێندکار لە کۆلێژی پزیشکی دان کە وەرەگیرێت ڕانەگیرێت لە ساڵی 2040 چی ڕوەیات هەموو ئەمانە ماون و کۆمەڵێک بەرنامەی تریشتان بۆ بکەین لەگەڵ کۆمەڵێک توێژەرا کە بەڕاستی جێگەی دڵخۆشیە کە لە کوردستانا کەسی وا باشمان هەیە، یەکێک لەوانە پڕۆفیسۆر دکتۆر هێشووە کە بۆ خۆی پزیشکی ڤێتێرنەرییە و خەڵاتی وەرگرتووە لە پاشای تایلەند لەبەر هەموو ئەو توێژینەوانەی کە ئەنجامی داوە کە یەکێکە لەو کەسانەی کە بەڕاستی تایبەتە لە کوردستانا لە بەرنامەکانی داهاتووە لە خزمەت ئەو و کۆمەڵێک پزیشکی تریشا ئەبین. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. سوپاس پڕۆفیسۆر یاریدەر دکتۆر سوپاس ڕەنجدە دکتۆر محمد عوسمان مانوێل. کە ئەمڕۆ لەگەڵمانا بووین. یەکشەممەی داهاتوو کاتژمێر حەوتی ئێوارە ئەگەڕێینەوە خزمەتتان. خواتان لەگەڵ.